هونەرمەندی زۆر ئازیز و زۆر بەتوانا لامان ئامادەن کە هەمیشە بە کارە زۆر تایبەتەکانیان میوانی ماڵەکانمان بوون، خەندەیان خستۆتە سەر لێوەکانمان، ئەوانیش هەریەک لە بەڕێزان کاک قادر جەلال و کاک کامیل ئەمینن کە هەردووکیان بە خۆشحاڵی ئێستا لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەن. سڵاوتان لێبێ و زۆر زۆر بەخێر بێن و جەژنیشتان لێ پیرۆز بێ. بەخێر بێن سەرچاوان، با نوقڵەکەشیان بۆ بەرم. سڵاو لێوەش، جەژنتان پیرۆز بێ، هەردەم لە جەژنا بن. زۆر زۆر سپاس کاکە قادر، ببورە هەرچەنە تەندروستیشت باش نەبوو، بەڵام لەبەر خاتری پرۆگرامەکە ئەمڕۆاتی بۆ لامان، یاخوا بەخێر بێن سەرچاو. وەڵا خەری بیرم چێ. جەژنە نیوەی ڕێبازی بە. نوقڵەکەمان هەر بۆ ئەو بوو کاکە قادر ئەمڕۆ. لای ئەو داینە ئەو نەختێکتان نایەتە جارجار. وەڵا خۆ ئەوەش فکرەیە، ڕاستەکەی لای ئەو دامان نایە باش بوو. مایکەکە مایکەکە دەستان خۆش ماڵ بێ لەسەرێ. کاکە قادر گیان یاخوا بەخێر بێی سەرچاو، کە قسەمان لەگەڵا کردی بۆی کە بانگێشی ئەم پرۆگرامەت بکەین تە تەندروستیم باش نییە، بەڵام زۆر زۆر سپاس بۆ تۆ کە هەرچەنە تەندروستیشت باش نەبوو هاتی بۆ پرۆگرامەکە، ئیشەڵڵا تەمەن درێژە بی، تەندروست باشە بی، جەژنە پیرۆز بێت. تۆ تێ جەژنە پیرۆزەی خۆت لە کێ بکەی؟ زۆر سپاستان ئەکەم، بەڕاستی من سیحەتم باش نەبوو، هێشتا یانی نەهاتوومەتەوە سەر خۆم بە تەواوەتی، بەڵام ئیتر خۆشەویستی ئێوە و خۆشەویستی کورسات وای لێکردم کە گوڕێ بەمە بەر خۆم، دڵتان زۆر زۆر سپاس، گەورە کردین ئەم کات. ماڵە گەورەکەی ئێوەیە، یانی بەڕاستی ماڵی ئێوەیە، بەڕێ لا پێش. هەر ئاوەدان بێ، هەر ئاوەدان بێ ئیشەڵا. ئیشەڵا تەندروست باش بی. سپاس دەکەم، پیرۆزبایی خۆم ئاراستەی هەموو موسڵمانانی جیهان و موسڵمانانی کورد بە تایبەتی، هیوادارم ئەم جەژنە ببێ بە مایەی ئارامی و ئازادی و سەرفرازی خۆشگوزەرانی بۆ خەڵکی کورد. ئیشەڵا ئێمەش هیوادارین. زۆر زۆر سپاس. بێنە لای کاک کامیل. زۆر بەخێر بێی، جەژنت پیرۆز بێ کاک کامیل. زۆر سپاستان ئەکەم، پیرۆز بێ لە ئێوەش. تۆش هەم وەکو هونەرمەندێ هەم وەکو ئەکتەرێکیش جەژنە پیرۆزەی خۆ پێشکەش بە بینەرانان بکەیت. پێشەکی زۆر سپاستان ئەکەم، زۆر دڵخۆشم کە ئێمە ناڵێم میوانین، ئەمە ماڵی خۆمانە. بێگومان. کە میوانداری کراین لەم جەژنەیە لەگەڵ هاوڕێ و هاوپیشەم کاک قادر جەلالە. پیرۆزبایی خۆم ئاراستەی کەناڵی کورسات بە گشتی و هەموو کارمەندەکانی لە بەڕێوەبەرەوە هەتا خوارەوە دەکەم. بە بۆنەی جەژنەوە پیرۆزبایی لە گەلی کوردمانەکەم بە گشتی لە هەموو پارچەکانی کوردستان و هەموو مسوڵمانانی جیهان. هیوادارم جەژنی قوربان بێتە جەژنێک کۆتایی بە ناخۆشیەکان و مەئەساتەکانی خەڵک بێنێ کە ئێستە هەیە، یەعنی بێ بە خێر و بەرەکەت ئەم جەژنە و ئیتر خەڵک بە ئاسوودەیی پشوویەک بدات. دووبارە پیرۆزە و دەستی ئێوەش خۆش بێ. دەستت خۆش بێ، سپاس. بەر لەوەی کە بچینەوە لای کاکە قادر با هەر لای تۆ بمێنمەوە. هەمیشە لە ڕێگای کارە زۆر تایبەتەکان و کارە زۆر جوانەکانەوە خەندەتان خستۆتە سەر لێوانی ئێمە. جا ئەمەوێ ئەمڕۆ زۆرترین بەسەرهاتی خۆش، زۆرترین قسەی خۆش و یادەوەری خۆش وەکو جەژنانە پێشکەش بە بینەرە خۆشەویستەکانمان بکەن. چ یادەوەریەکی خۆش هەیە بتێ ئەمڕۆ وەکو جەژنانەیەک پێشکەشمان کەی؟ بەڵێ وەڵا ئێمە لە کاری هونەریە یادەوەری خۆشیشمان هەیە و یادەوەری ناخۆشیشمان هەیە، بەڵام ئێمە ئەبێت دوور بین لە ناخۆشەکان. ڕاستە. ئیتر ناخۆشەکان کەم تا زۆر حەل بووە، بەڵام خۆشەکان زیاتر لە زهنمانا ئەمێنێتەوە و شایانی ئەوەیە کە ئێمە باسی بکەین. وەڵاهی یادەوەری خۆش یادەوەریمان هەیە لە کاتی عەرزی شانۆگەریا، یادەوەریمان هەیە لە کاتی کاری بەر کامێرە و کارە کۆمیدیاکان. قەت بۆ دەقێکە بیرچێتەوە لە کاتی شانۆیە؟ گیان؟ لە کاتی شانۆیە دەقە بیرچێتەوە چۆن حەلە کردووە؟ من تۆزێ خۆم مەوزوعێکم هەیە لەوە چێ کاک قاریش بزانێ، هەر تەبیعەتم وایە، خەریکی شانۆگەری بووین، دەورەکەی من لەگەڵ ئاڵاخانا بوو، ڕێزم هەیە بۆی، ئەبوایە بە یەکەوە بچووینایە سەر شانۆ. باشە. پەردەی یەکەم منی تیا نەبووم، لە پەردەی یەکەمیش تۆزێ درێژەی ئەکێشا، ئیتر من دایمە لە پشتی مەسرەح و سەرخەوێکم سەرخەوێکم بۆ شکانم بوو، جارێکان ماویەتی، ئیتر جارێکیان وابزانم شانۆگەری ملیۆنەر بوو، ئاڵا نەیزانی من لەسەر قەنەفەکە شانم دایەوە خەوتوم، چووە سەر مەسرەح دەستی کرد بە حیوار وتن ئەرێ کوا فڵان کەس کوا، ئیتر کاک ئەحمە و کورە وتی کاکە هەسە مەشهەدەکەی تۆیە، دوایی بەپەلە ڕۆیشتمە سەر مەسرەحەکە و چووم، ئیتر ئاڵا تووڕە بوو لێم و دوایی هەرچۆنێ بوو حەلمان کرد. ئەو بەسەرهاتە خۆشانەمان هەیە لە خەوی کاتی پشت شانۆ. کەوالیس خۆشە وا ها، نییە؟ ئا. ها کاکە؟ زۆر. زۆر خۆشە چونکە ئیتر هەم فێنکە تاریکیشە ئیتر کاتێ هەیە بۆ خۆت زۆر تۆزێ خۆشە بخەوی. زۆر. کاکە کاک قادر قادر با. با بچینە لای ئەو بەردەوام ئەکتەرەکان زیاتر بە درێژایی کارە هونەریەکانیان ئیسیجاب لەگەڵ کۆمەڵێک کەسا دروست ئەکەن کاش بێ بە هاوڕێ تۆ کاک بەکر زۆر لەگەڵ تۆیا بوو لێرە ڕێز و خۆشەویستیمان هەیە بۆی کە زۆر بەی کارەکان بەیەکەوە بوون لە زۆر کاتا بەیەکەوە نواندنتان کردووە چ بەسەراتێکی خۆشتان هەیە ئەگەر ویش بینەرمان بێ باوی گوێی لێ بێت. وەڵاهی کاک بەکر سوتفەی کردووە لە لە شانۆگەریەکانە کەمتر ئێمە بەریەک کەوتوین ڕاستە لە یەک شانۆگەریە بەشدار بووین بەس کەمتر بەریەک کەوتوین بەڵام ئەو شتم قەت بیر ناچێتەوە ئەو سەردەمی ساڵی 99 بوو شانۆگەری شایەتێکی ژنەدیمان پێشکەش دەکرد من دوو دەورم هەبوو دەوری پارێزەر و دەوری شێرێکیشم هەبوو جلێکی شێریان بۆ دروست کردبوو کڵاوەکەی بەجیا بوو یەکەم عرض کە عرض کرا کە گڵۆپ کوژایەوە ئیتر ڕووناکی نەما بە کڵاوەکەمەوە سێ چوار جار سەرم کێشا بە کەوالیسەکان نەمەزانی لە کوێوە بڕۆم یعنی کە گڵۆپ داگەزا شەکلکم لە لەژنە لە هینەکەیا بوو لە سەر مەسرەحەکە بوو بە پەلەپەل ڕام کرد دوایی کڵاوەکەم داکەنم جا تەمە تیا نابێت جارێکیان ئاوا جگەرەمی کێشا دەورەکەی تۆ یەکسەر منیش فریا نەکەوتم قومەکە جگەرە تووکەڵەکەی کەم کرد بۆ بەسەرمەوە هاتمە ژوورەوەی تر کاک مایر لەگەڵ حیوانی ترا مەشغوڵ بوو منیش چوومە بەر دەمی خۆ ئەم دووکەڵە چی لێ بکەم دوایی تر تۆزە تۆزێ ناوە دەرەوە کۆچیم سەرێکی منی کرد ئاوتی ئەرێ خەڵکی نە کەس بینیوێتی شێر بکۆکی. دەست خۆش بێ سپاس. جاوە لەگەڵ ڕاستییا شتێکمان هەیە گوێ لە بەرەمێکی ترە گرین دواترە بێ و ئەو نوکتەیەش بۆمان باس بکەیت نوکتەش نیە بەسەر خۆ هاتووە باش نیە؟ زۆر باشە ئێستا خاتوو سێوەمان لایە ئەگەر بفەرمێ هاوکاران توانن بەڵێ ڕاستی باسی ئەوە ئەکەین. فەرموو. غەریبی چاوان فرمێسکی کاو لە چاوەکات ماڵاوایی. لە دووریتان ژوورەکەشم تەنگە و پڕە لە تەنیایی. های ئای هەوار ئای هەوار هەوار ئای. وەڵا دەنگ خۆش. دەنگە خۆش بێ سێوە دەستان گیان خۆش زۆر بێ. زۆر سوپاس بەڕاستی دەنگی زۆر زۆر تایبەتی سێوە ڕاستە. گۆرانەکەشی زۆر زۆر بە جوانی وتەوە دەنگی خۆش بێ بە هیوای بەردەوامی با کاک قادر بێینە زۆری بەدڵ بوو. ئه ویستم ڕای بەدڵت کاک بوو قادر گۆرانیەکە وەرگرم. دەنگی؟ خۆش بوو. زۆر خۆش. لەگەڵ بەتایبەت. گوێگرتن لە گۆرانیە بینە چۆنە کاک قادر حەزت لە چ گۆرانیەکە؟ وەڵاهی تەبعەن من زیاتر حەزم لە گۆرانە ئەسیلەکانە لەم ئاخیرەیە هەندێک لە گەنجەکانیش ناڵێم هەمووی تەبعەن سەریان کردووەتە سەر گۆرانیە ئەسیلەکان بە شێوەیەکی جوانتر و مۆدێرنتر تازەیەکەنەوە چ لە بواری مۆسیقیە چ لە بواری ئەداکردنیا تام و چێژێکی خۆی هەیە بە تایبەتی هەیە ئەوە من زۆر چێژ لەو گۆرانی ئەسیلانە نابینم بەڕاست. زۆر باشە بچینە لای ئەو بەسەراتەی خۆی. با بڕۆین. ڕاستی بچینە لای بەسەراتەکەی خۆی کاکە. بۆ تۆم باس کرد بەڵام با ئەو بۆ بینەرەکانمان باس کە شەوێکە ڕۆیتەوە ماڵەوە درەنگ سەلاجەکە ئەکەیتەوە. ئەوە چی ئەو مەسەلەیە کاکە؟ شەوێ درەنگ بوو ڕۆشتمەوە ئەو ئەم کاتانە هاین بوو زۆرم تینوو بوو گەڕام ئاوی لێ نەبووتم دیارە لام سەلاجەکە بتڵێ ئاو هەیە ئەمانەوە کە سەلاجەکەم کردەوە تمە جەلیان دروست کرد و جەلیەکە کە لەگەڵ کردنەوە ئاوای کرد وتم چیە بابە زیڕای کرد و هاتووم ئاوە خۆم بۆ لەرزە لەگەڵ ئێوەم نییە. دەست خۆش بێت سوپاس. شتێکی خۆشم بیرکەوتەوە بەڵێ. کابرا زەرەرێکی زۆر ئەکات لە ئیشێکا ئەمانە ئیتر زۆر بێ تاقە دەبێ برادەرێکیش ئەچێ بۆ لای ئەڵێ بۆی دڵخۆشی باتەوە و ئەمانە ئەڵێ کاکە قابلە چییە خۆ تۆ ئەو پارەیە کە لە دایک بووی لەگەڵ خۆتان نەهێنا بە ڕەنج و شانی خۆ پیا کردووە هەر ئەو کەسەیت جارێکی کە دەست پێکەیتەوە بە ڕەنجی شانی خۆ پیاکەیتەوە بیرە نەچێ خوا کڵای وە بەڕوو کردووە ئەویش ئەڵێ ڕاستە بەس دوای ئەڵێ بە قوربانی خوا بم ئەخر خوایە گیان بە ڕوو کڵاوی بۆچی خۆ ماتۆڕ لێ ناخوڕێ. ئەسکەلە نابەسێ دوایی کە تاقیبم کرد تەبعەن ئەو کڵاوە پێڵێن جەوت باشترین دەرمانە بۆ خۆشکردنی مەشکە ئەو مەشکەیە کە ئێمە ئەیبینین ئەڵبەتە ئەوە بە سەلیقەیەکی جوان ئەوە ئەکرێ بێجگە لەوە لەم ڕۆژانەیا برادەرێک باسی ئەوەی کرد وتی لە ئەوروپاوە لام بێت لە دانیمارک بوو وتی کوڕێکی برام تەلەفۆنی بۆ کردم وتی کاکە زۆر پەرێشانم بەڵکو دوو کیلۆ کڵاوی بەڕووم بۆ بنێری جەوتەکە وتم بۆچی تە لەسەر یەکەی وتی نەوەڵڵا کورەوتی باشترین دەرمانە وڵاتە شەرقیە ئەوروپیەکان نییە زۆر گرنگیان بە خواردنی بڵین دەرمانی گیایی. وتویان لە لای ئێوە هەیە لای ئەوان هەیە یعنی بەڕوو ئەوە نییە بێ کڵاوەکەی چەند بێ کڵاوەی هەر زۆر شتۆ لێ ئەڵێ مورووە وتی لای ئێوە هەیە بە گەورەی ئەوە زۆر ئیسفادەی هەیە وتی وڵا دوو کیلۆم بۆ کرد لێ تاقن تەلەفۆنی بۆ کرد وتی باشترین دەرمانە بۆ ئەوانەی کە قورحەی مەعیدەیان هەیە ئەیکوڵێن و ئاوەکەی خۆنەوە وتی کاکە بوو بە شەڕ لەسەری تر هەموو زای تەلەفۆن کاکە دوو شیلۆکەمان بۆ بنێرێتم وەڵامە ڕاوەستن تا پێگا خۆ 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 هین نییە خۆ ناڕوێنێ لە پلا بیتی پلاستیکی هەر بە ڕوو خۆشی خۆشە ئەیخەیتە سەر زۆپا تەقێت و ئەو کات لای خۆی. وەڵام کاکە گیان دەبێت دایمە دۆلکەی ئاو لە لاوە بێ ئەوە وشکە خۆ قووت ناکات. دەستت خۆش بێ کاکە قادر گیان. قوربان. ئێ کاک کامیل سەرەی گیان. تۆیە. بەسەرهاتی خۆش. بۆ گۆرانییەکمان بۆ ناڵی با بزانین دەنگت چۆنە. گۆرانی بڵێم بەخوا خۆ من گۆرانی نازانم. گروپە ئەوە حازرە و ئەوە من چوزانم کاکە خۆ گۆرانی وتنە بێ یەکەم من یەکەم من مەسەرەن گۆرانی بێژ نیم دووەم زۆر شتی لێ نازانم بەزە و نازانم کە بەر گوێم کەوتووە ئەبێ تۆ پێم بڵێ ئاوا خەریک بی و لەگەڵ تا ڕابێ بەدەنگی کام هونەرمەندانە حەز بە گۆرانی کێکەی بۆ منە جار جاری ترە ها کە خۆتە بی بەدەم کارێکەوە گۆرانیەڵیتەوە. گۆرانی کێ زۆرە؟ وەڵاهی زیاتر حەزم لە دەنگی گۆرانی بێ کاکە ئێمە گۆرانی بێژە کۆنەکان پێمان خۆشە لێ بێتاقەت نابین مەسەلەن عەلی مەردانە مەسەری خالقیە ماملێیە زۆر حەزم لەوانەیە حەسەن زیرەکە. دە بەرهەمی یەکێ لەوانەمان پێشکەش کە کۆپلەیەکی بچووک. ئاخر خۆ سەرکەوتوو وتوتە گۆرانیشت ئەزانێ من من نەموتووە بەخوا خۆی ئەڵێ. وەڵا خۆم هەستم کرد هەستەکەم دەنگە خۆشە. کاکە ئێوە مۆسیقین برا تۆ ئەبێ من گۆرانی بڵێم؟ ئەی بۆ نابێ؟ ئادەی کاک ڕێباز مایکەکە بگرە بە دەستەوە ئاساییە وەنیە کاک کامیلیش دەنگی خۆی تاقی کاتەوە و گۆرانیەکمان مایکەکە پێشکەش کە. مەکوژێنەرەوە کاکە ڕێباز کاک هاوکار ئەڵێ مەیکوژێنەرەوە پیلمان زۆرە. ئەه تەواو. وەڵاهی تۆ گۆرانیەک زوو زوو ئەڵێم لەبەر خۆمەوە بەس ئایا بە کەڵکی وەڵاهی ئەو گیان گیان و گیانەکەی. زۆر باشە مایکەکە با ئەو مایکەمان بۆ بێن برادەران. هیچ ناوێ خۆ پڕ. ئەی مایکی. با مایکەکەشە بۆ بێنم بۆ ئەوەی. یا مەگەر خۆ ئیشارەتم پێی. فەرموو کاکەکان. بۆ مایکەکەی کە لانا مایکەکە. ئەی یاخوا دەنگە خۆش بێت زۆر زۆر سوپاس. بە یارمەتی ئەو گۆرانی بێژانەی. مایکەکە ئەو مایکی ترمان بۆ بە بە کاک ڕێباز. ئا کاک. کاک ڕێباز. ئەمە. دەست خۆش. ئێ دەنگی چۆن بوو کاک ڕێباز؟ لەگەڵ ڕێکی مۆسیقایا ڕۆژ کێشەی نەبوو؟ ڕیتم و تۆنی مەزبوط بوو عەیبی نەبوو. تەواو. وا دڵم خۆش ناکەی؟ نانا زۆر زۆر باش. یاخوا دەنگت خۆش بێ کاکە. کاک قاهریش وەربگری. ئەی دەنگی کاک کامیلت پێ چۆن بوو؟ وەڵایی خۆش بوو کاک کامیل چونکی زەوقی گۆرانی و شتی هەیە ئێمە زۆر جار دانیشتن و شتی وامان کردووە بەیەکەوە کەیفی بە گۆرانیە تەقلیدیش ئەکاتەوە ئی گۆرانیەکان زۆر جار تەقلید کردنەوەش تام و چێژێکی خۆی هەیە ڕاستە. ئەوە یانی عەشقی ئەو ئینسانەیە بۆ گۆرانی بێژەکە حەزەکا وەک ئەو بیڵێ بە تامی ئەو بیڵێ ئەڵبەتە ئەوەش حەلاوەیەکی تیایە خۆشی تیایە. ڕاستە. جا جەژنی پێشوو کاک سەرکۆ گۆرانێکی وت ماشەڵا هەواداری زۆر بوو. بۆ کەشف کرد. داوایان لێ کردوومەتەوە. ئافەرین. دەنا بێ بڵێتەوە ئەو گۆرانیەکە. قسەیەم زۆر بە دڵ بوو. ئا هەر بژی. نا ئێستا نا. من گۆرانی خۆم. ئەزانی چی کاک ڕێباز ئێستا خاتوو شنیار ئامادەیە دوای خاتوو شنیار سەرکۆش خۆی حازرەکا گۆرانیەک من سەوتم زۆر زۆر ناخۆشە گۆرانی نەوتوە. فەرموو شنیار گیان. دەنگە خۆش بێ شنیار گیان. سوپاس هەڵەپەڕانین ئەمڕۆ دەستە خۆش بێ. ئینجا ئێستا من پێم خۆشە بچینە لای ئەگەر کاک ڕێباز ئەو مایکە باتە دەست کاک کاروان ئەو سێ هاوڕێی میوزیانە لەگەڵمانان دوو ڕۆژە با ئەوانیش بتوانین دەستان خۆش بێ هاوڕێیان. دەستان خۆش بێ. دەستان خۆش لە نهاتوینەتە لای تۆ دوو ڕۆژار قسەیەکمان بۆ بکەیت و تۆش جەژنت پیرۆز بێ زۆر بەخێر بێی. میوزیانێکی زۆر بەتوانە ئەزموونێکی زۆر باش لەگەڵ زۆرینەی هونەرمەندەکانە ئێمە دەستخۆشی و لەکەین سپاس کەم جەژنەکە لەگەڵمانە بووی پێمان خۆشە تۆش پەیامی خۆت بڵێیت و جەژنە پیرۆزەی خۆت. پیرۆزبایی جەژنی قوربان لە هەموو ئازیزان ئەکەم لە کورساتی ئازیز ئەکەم لە میوانە بەڕێزەکان ئەکەم هیوادارم هەموو ڕۆژێکتان هەر جەژن و خۆشی بێ. زۆر باشە سپاس. دەستت خۆش بێ سپاس بۆ تۆ بچین لای کاکە کریڤان زۆر بەخێر بێی تۆش جەژنە لێ پیرۆز بێ تۆش پەیامی خۆ بگەێنە جەژنە پیرۆزی خۆ لەکیەکی بەس بە کورتی مەیبڕێنەرەوە باشە چۆن بە کورتی مەیبڕێنەرەوە. جەژنی هەموو لایە پیرۆز. بەڵام بە کورتی دەیبڕانەوە. ئەوە هەر وایە بەخوا ینی ئا یەکسەر. کێ؟ پیرۆزە بە هیوای ژیانێکی بینی لە تۆڕە کۆمەڵایەتیەکان سوپاس. لێرەش دەتوانی پیرۆزبایی لە ئاسان. بە دڵنیایەوە پیرۆزبایی لە هەموو یەکەم کەس ئەو جام و تەواوی ستافی کەناڵە جوانەکەی کورسات و هاوڕێیانی موزیسیان و جەنابتان و هیوادارم هەموو جەژنێکتان هەر خۆشی و شادی بێ. زۆر زۆر سپاس تۆش وابووی سەردەمانە کاک ڕێباز بۆچی وا بۆڵێ وەنیە؟ دەستان خۆش بێ زۆر زۆر بەخێر جۆ لێ وانە؟ نەوەڵا هیدفۆنەکەی شەکە؟ نەوەڵا دە باشتریش ناکات چونکە ئاریەڵێ شتەڵێ لە کۆنترۆڵەوە. تخوا ئەڵێ چی؟ دەستان خۆش بێ دوای وا خۆی کرد بڵێ ئەڵێ خۆیش خۆی تووش کردووە. ئەها یانی ئاری تووش بووە بۆیەوە. ئاگا لێیە بە کۆرس هەموویان تووش بوون. دەستان خۆش بێ سپاس بۆ ئێوە ئێمە خۆشحاڵ بووین ئەم جەژنەکە لەگەڵ ئێمەیا بوون سپاس بۆ ئێوە لە هەموو بۆنەکانیشا دەستان خۆش بێ دەستان خۆش بێ ماندوو نەبن با بینەوە لای ئەم دوو هونەرمەندە زۆر ئازیزە کاکە قادر چی هەیە جا من کاکە قادر جگە لەوەی کە لە ناو کورساتا بینیومەوە بۆ نمونە بەیەکەوە زۆر کات بەرێکەوتنمانە بێ بەڕاستی وەکو مامەکانی خۆم سەیری کاکە قادرەکەم زۆر زۆر ئازیزە لای من دەستە خۆش بێ سپاس ئەمڕۆ بەڕاستی من زۆر زۆر پێزانم کە بۆ تەندروستیەشەوە بۆ بارە تەندروستیەشتەوە ئەمڕۆ هاتی بۆ پرۆگرامەکەمان گەورە و کردن یاخوا بەخێر بێ ئیشەڵا قەت نەخۆش نابی ئیشەڵا هەر لەشێکی ساختە بێت و بە ئەو بەرهەمە جوانانە بۆ کارە جوانانەتەوە هەمیشە بیتەوە میوانی ماڵەکانمان جا تۆ جگە لە ئەو بابەتانەش دۆبلەرێکی زۆر زۆر باشیشی وەنیە لەگەڵ کاری دۆبلاژا نێوانت چۆنە ئێستا؟ لەگەڵ چیا؟ کاری دۆبلاژ. ئا وەڵاهی ئاخر ئیشم ماڵی ماڵە باوان بوو ئیتر دوایەوە شت تەواو نەبووە ئیتر چاوەڕێ نەگەشتێکی کە هەبێ لەو بابەتە کاک سووران خۆی ئەزانێ دەنگی من بۆ چ کارەکتەرێک هەبێ هەڵبژاردنەکانی ئەو زۆربەی لە جێگای خۆیەتی. دەستان خۆش بێ. بە بزرگاغا دەنگ ناوبانگم دەرکرد بەڵام ئیتر دوایەوە ئەو ئەوانی تریش هەر هەمان چێژ و تامی خۆی هەبوو. چەند ڕازی لە بەشی دۆبلاژی کورسات؟ وەڵاهی زۆر ڕازیم ئەزانی بۆ چونکی وەکو ئەکتەرێک چەند گەنجێکی تایە زۆر بە توانان زۆر بە سەلیقەن زۆر وردن بە تەحەمولن بەس هەموو جارێکە ئەچم بۆ دۆبلاج ئەچم ئەڵێم وەکو فاکس و تەلەفۆنی جیهانی جاران بیرەکەوێتەوە لە بچۆ ژووری چوار ئەوە نیە کە کابینە کابینە. ئەو تایبەتمەندیانەی کە لە بەشی دۆبلاژا دروست کراوە بە تایبەتی لە دەزگای میدیای کورساتە کوالێتێکی زۆر زۆر باشی هەیە و ئێمە دەستخۆشی لەو ستافە جوانە ئەکەین بەڕاستی بە توانان. سەرپەرشتیاریانە و هەموو کارمەندەکانی کەش هەموو ئەوانەشی کە بەشدارن هەمیشە هەوڵدراوە دراماکان ئەو کەسایەتیانە ڕۆڵ ببینێ کە لەگەڵ کارەکتەر و تەمەنی خۆیەتی بۆیە کاک قادریش هەمیشە یەکێ بووە لەو ئەکتەرانەی کە بەردەوام لە کورساتدا توانیویەتی لە زۆر کارەکانا کار بکات. دەستت خۆش. دەستت خۆش بێت دووبارە کاکە قادر سوپاس بۆ تۆ. کاک کامیل بێینە لای تۆ. بەڵێ. چیو هەیە لە کۆتایە بتەوێ بە ئێمە بە بینەرەکانمان بڵێی؟ ئێمەش زۆر زۆر سوپاست دەکەین کە ئەمڕۆ لەگەڵ ئامادەبوونی خۆشتا دڵی شەنەشکانین گۆرانیەکیشە پێشکەش کردین. وەڵا دەنگت زۆر خۆش بوو کاک کامیل بۆ بەردەوام نابی ئیتر. وەڵایی سوپاست دەکەم ئاخر خۆ بەخوا مێهنەکەی من نواندنە و ئیتر خۆ گۆرانی وتنیش جاری وا هەیە مەسەلەن یان دڵێ خۆشە ئەیڵێ یا دڵێ ناخۆشە ئەیڵێ بەجدی گۆرانی شتێکی تایبەتیە یعنی تۆزێک هین ئەیا بە ڕوحی ئینسان یعنی ئەوەیە خەفەت دەرەکە وەڵا من. لە کۆتاییا من زۆر زۆر دەست خۆشیتان لێ یەکەم و دەست خۆشی لە هەموو کارمەندانی کەناڵی کورسات دەکەم لەم میوزیک ژەنانە نازانم هیلاک بوون لەگەڵم و کۆپلەیان لە داوای لێبوردنەکەم و دەستخۆشی لە ئێوەش دەکەم هیوادارم ئەم بەرنامەی بەیانی باش کورساتە من زۆر جار سەیری ئەکەم ئەگەر لە دارێژ مەجال هەبێ هەر شوێنێکمانەیە سەیرێکم دڵخۆشم پێی بەجدی من کە یەکەم جار دەرکەوتم ئەتوانم بڵێم لە کورساتەوە لە گەلی کوردستانەوە و دوای ئەوە خاک و دوایی کورسات کە هەمووشی هەر یەک شتە بۆ ئێمە و بە شوێنی خۆمان دەزانین. یاخوا بەخێر بێن سەر چاوان زۆر خۆشحاڵ بووین بە ئامادەبوون. زۆر زۆر بەخێر بێن سەر چاوان ئێوە کورسات ماڵی هەروەها دڵخۆشم بەوەی کە من ئەمە یەک دوو جارە لەگەڵ هاوڕێی خۆشەویستم کاک قارە بەیەکەوە لە بەرنامە بەشدارە بین بە تایبەتی ئەمە دووەم بەرنامە بوو کورسات وانە؟ بەڵێ. ئەم ساڵ ئەوەی خاتوو بەرنامەکەی ئەو ئەو بوو خاتوو هەژان. دووبارە دەستخۆشیتان لێکەم و ماندوو نەبن. دەستان خۆش دەستان خۆش بێ کاک ڕێباز نازانم ئەیەوێ شتێ بڵێ فەرموو کاکە ڕێباز. ئا ئا من ئەها وەڵا بەخوا ڕاستە. ئێستا هەوادارێکی زۆر چاوەڕێ. هیچ شتێکم لەبەر نییە ئەو جەژنەش کە پێتان وتم ئێستا من مۆسیقاکەی لێم تۆ بیڵێ. نا سوپاس. کاکە قادر حەز دەکەی گوێ لە دەنگی سەرکۆ بێ؟ گوێی لێم بووە. خۆ دڵی ئەو پیاوە ناشکێنی. نا نا من لە قسەی پیاوم ئەوە گۆرانی بێژمان هەیە من پێم خۆش سوپاس بۆ کاتێکی کە. سەرکۆ بەخوا من. کێ ئەڵێ بە زۆری؟ من کێ چ گۆرانیەک ئەڵێم؟ وەڵا ئەوشم گۆرانی خۆشم ناڵێم. ئامادە کردووە کە کاکە کامیل گۆرانیەکەی وت ئەی ئەوە بۆ نەچم ئەو جەژنەکەی کە مایکەی تر بێنم ئاری گۆرانی کردی بڵێم. بە زەخت یانی بۆیە هونەرمەندەکەی لێ ئاگاری. نا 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 سوپاس. تا ئەو ئار. یاڵا با مۆسیقاکەی بۆ. مۆسیقا ئاخر بڕۆ. چی بڵێم هیچ شعرێکم لەبەر ئەوەی نییە. کە لەبەرتە. ئاخر کامە؟ سەرکۆ گۆرانی زۆر لەبەرە تۆ بەم ڕۆژگارە گۆرانیمان بۆڵێ یەک کۆپلەی بچوک با با مایکەکەی بۆ بێنم با بچم ئەتوان مایکەکە فاتم بۆ نا بێنم. مایکم بۆ مێنە چکە لەبەرم نییە چی بڵێم. ئەبێ بیڵێی تازە کاک قادر و کاک کامیلیش. شتێکت لەبەرە بێ کاکە. ئەرە وەڵا من ئەگەر خۆم بمەوێت ئەیڵێم بەڵام ئێستا نامەوێت بیڵێم. قەینا. ئێستا هونەرمەندێکی خۆشەویستمان لایە. قەیناکە خاتوو کاک سێوەمان لایە. ڕێباز قەیناکە چونکە کاتەکەشمان کەم ماوە هەڵێگرین بۆ کاتێکی تر با سێوە گیان چاکی بفەرموێ. پی ناکەن بۆ یەک. دەستان خۆش بێت زۆر دەستان زۆر خۆش سوپاس بێت. بۆ ئێوە خۆش بێت. ماندوو نەبن. چاو. بەرەوێ زۆر ماندوو هاوڕێیان نەبن. دەست بە میوزیک بکەن با ئێمە کۆتایی خواحافیزی خۆمان بکەین جارێکی تر جەژن لە هەموو لایەک پیرۆز بێ، بە هیوای ئەوەی کە توانیبێتمان لەم چوار ڕۆژەی جەژنە کاتێکی خۆش بەئێوە ببەخشین، بە هیوای ئەوەی ئەم جەژنە بێتە مایەی خۆشی بۆ ئێوە، سوپاس بۆ میوانەکانمان، سوپاس بۆ میوزیسیانە خۆشەویستەکان، سوپاس بۆ هونەرمەندانەشی کە لەگەڵمانا بەشدار بوون لەم چوار ڕۆژەیا، من لێرەوەی تر ماڵاوایتان لێکەم بە دوایین بەرهەمی خاتوو سێوە، سوپاس بۆ تۆش لانە کە ئەمڕۆ توانیمان پڕۆگرامی. سوپاس بۆ تۆ سەرکۆ گیان، سوپاس بۆ تەواوی ئەو بەڕێزانەی کە ئەمڕۆ لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ لامان ئامادە بوون. سوپاس بۆ ئێوەی خۆشەویستیش کە تا ئێستا بە دیار پرۆگرامەکەمانەوە دانیشتوون ماندوو نەبن. سوپاسی برادەرانیش ئەکەین کە لە پشتی کۆنترۆڵ و کامێرا هەمیشە ئەوان زۆر ماندووە بن. لەشتان ساغ بێ. ئێمە لێرە کۆتاییمان بە پرۆگرامی ئەمڕۆ هێنا. هەر لە جەژن و خۆشیا بن تا بینینەوەیەک تر ڕۆژێکی ئارام بۆ هەموو لایەکتان.